بگرتما أولا لبخوذ خدا غزا لا من لبلومي عباس نميرا ولا لا لا خير من البشي بابي ستوري. هذا شنو لبو يا مخوذ حمد حمد سدان اسمع بالمية ما نزاني كي خادم بعد يكون بشجور كان يدفع غبارات لقي بدي شانا ساوك ما يبقى قادر يا من حنجم تشد ساري بلكو كذني بدي بخاري لك مثال الرجل بخو من الشجار لا سلم دون ولا زاد بس من المكان بخاتي دوين بوخو فلك بدي شيخ مبا سبال مقباس ميراث سنياز المرام. زەنجی نەکرد کوڕم؟ ناوە لە بابەی زەنجی نەکرد. لە باشە دوای بڕۆ پارچە پارچەی کەولە نادینی دانێ. باشە بابی من؟ باش. ئەرێ باب مەسەلەکەی من چی لێ هاتەوە؟ مەسەلەکەی تو کوڕی خۆم بەس سەبرەکم لێ بگرە، شەرت بیرژنەکە لۆ بینم هەموو گوندی شایەدی لۆ بدەن، لەناو هەموو خەلکیش سەرما پێی بەرز بی. باشە بابەکەی بابم؟ اسماعیل وەرە دەوەرە، والله اسماعیل کەیفم بۆ تو دی. بەڕاستی ئیشەکان تاک دەکەی، یعنی شوانکارێکی باشی باش، بەس دەزانی چیا؟ جێب دەبرایە خۆت. بابم هات، داخم هات، هەرچی هات بزانم یەک فڕە شیری دەدێ، ئەمن ئەتوو چ لێ دەکەم؟ فنش دەکەم. هەر بەخۆشی بێ هێشتا شیری نادەمەت. هەر بەخۆ. کورە کەسیش برای دۆیە کاچ خۆم. کورە خۆ ئەمن بەلاش ئەو پیاوەم نەدیتەوە، بەس شتە شیریت پێ برێ. و ئەبزانم کارەکان بڕەک زەعیف دیارن، زەعیف لەوەڕیان باش نییە. ئەتوو مەترسێ. دەزانی؟ دەزانی چ دەرێم؟ ناوە ناوە جێ مەدێ مەڕەکان بەردە ناو دەغل و دانی عالەمێ، ئەگە کەس دیار نەبی قسەم نێتە سەری. سمایل باشە جێ مەدێ وەبی مانگانە لۆ زیاد بکەم، ئەگەر نا کەم دەکەمەوە. باشە هەکەر سبەینێ ئەو لەکەمەدا و دەخل و دانی عالەمێ وە نییە؟ هەکەر هێقامە گرت عیلاج چییە؟ ئەها عیلاج کورە ساڵع برایەتەیە. ئەس شۆلێ خۆ دەزانم ئەس. کاک ساڵح ئەو ڕۆژی نا دەرێ هیچم پەیوەندی پێوەم نییە، عادی شوانکارەیە ئەو پارە پل. نا ئەتوو ئەوەم لۆ بکە عیلاقە نەبی لەو ڕێدەی ئەتوو. ئەوە بوو. کورە کاچ خۆم، کورە ئەگە دەمزانی سمایل ئەو نەوعەیە ئەمن دەبا ئێش بوو دەستنیشانی بکەم. کاکە سابیر. بەێ. قارون بە خۆزای چی هەبوو؟ بەێ. دەرێ کلیلەکانی خەزینەی ئەتوش هەر بەێ. باشە لاوە سابیر لێ دەوران لێ دایما. بەێ. کلیلی خەزینەکانی دەرێ بە چەند کەسان هەر نەدەگیرا. بەێ. چیان لێ هات؟ چی لێ هات؟ خدا بە مارەوە بە مرکەوە بە پارەوە هەمووی بردە بن عەردی. بەێ ڕاستە. چونکە غرور بوو، گوتی ئەوە هەموو بەو دەستانە پەیدا کردی و خوای لەبیر چوو، خێری نەدەکرد نەیدا کەس. خدا مارت داتی ئەتوو دەبی ئاگات لە خزم و کەس و کاری پێش هەموو کەسەکی فەقیری تێکەی کاکە. ئەوە هی تو نییە، ئەوەندە هی تۆ کە خێری پێ دەکەی و دەی خۆی و پیاوەتی پێ دەکەی، ئەوی دی هەموو بەجی دەبینێت. کێ چی برد لەگەرە خۆی؟ دەفتەر میرات و دوای کوڕ بەخوای مدار منەت پێ نییە. ئەگەر باش بی پێویستی بەو میراتەی نییە، ئەگەر خراپیش بی بە کەلکی نایەتێت، بە هەر بەشە صەرفی دەکە و دەڕوا. ئەوجا ئەوە ئەو ها دنیاکە ئەو هالێ. یعنی قسەی قەدیمە هەیە دەڵێ ئەگەر ئەولادەک پیاو بی ماری بابیلۆچیە، ئەگەر ئەولادەک پیاو نەبی ماری بابیلۆچیە. ڕەحمەت لە داک و باب سابیر، والله قسەکەت گەلێک زانێ، والله قسەکەت گەلێک زانێ. قسەی قەدیمە، ئەرێ والله. زوارەی قەدیمە باوکم. ئەوجا ئاگا لە خۆی بین خۆمان قیچۆکەک کیچەک شیریکە. باشە سابیر، دوای ئەوە ئەوەش سابیرە بە خۆ دەزانی بادر عازیمان نەکەوتە بینی. ئەتوم خۆش دەوێ لۆیە. ئەو دنیای لۆی هاتیە. وەرە وەرە برا لەگەر برای وای لێ هاتیە. هێ باوە. بابە گیان هەزار ڕەحمەت لە گۆڕت. 30 سال پێش ئێستا ساڵح ئەو کاتە هیچی نەبوو. دەتگوت ئەوە گەورە بی ئەوەندە بەرچاو تەنگ دەبیتن بە کەچی باب و برا و قەومی قیلەی خۆی نایەتن. بابە گیان هەزار ڕەحمەت لە گۆڕت. بەڕاستی قسەکەت ڕاست دەرچوو. ئێساش ئەو برازا ناسک و نازدارەی لەسەر ژنهینانێ کورە وەرە کورە وەرە غیرەت یارمەتیشی ناداتن ئەو ژنەی لۆ بگوازینەوە و ئیسراحەتیشی لەبەر بکەین. خوایە گیان خوایە ئەمە زۆر شکرم خوایە خوایە بە هانای ساڵحی بێ بینەوە سەر ڕێی ڕاست و ڕێی هیدایەت خوایە. کورە براتە ساڵح مەولود براتە خوا قبور ناکە کورە دەستی کورتە کورە لە جیاتی یارمەتی بدە لە جیاتی بارو بۆی بکەی ئەوە ژن لۆ کوڕەکەی دەینی ئاخر خوا قبور ناکە خەرکی ئاوایی وەڵاهی تەقسیرا لۆ نەکرێ بەس ئەوە لە سەرەتوو پێویستە واجبی سەرەتووە تو کاکە. عەجایب عەجایب کورە کێوە دەڕۆم مەولود کێوە دەچم مەولود ئێ کورە کاکە ئەمە چ لە مەولودی بکەم مەولود بە خۆی سەر بە فەرزێ خوای داناگری شکر نییە خواش ئەو های لێ دەکا ئێ دە باشە ئەمن چی لێ بکەم ها یەعنی ژنی دەینی لۆ کوڕی ژنی ناینی هەردوو چاوی دەردەهات. بە من نارێی ئەتوو چ لە من دەوێی؟ دەزانی چم لە تو دەوێ؟ وەکی پێم گۆتی مەولود فەقیرە. هێوارێ بڕۆ کنی لەگەرە خۆت یەک دوو کەسیش ئەمنیش دێم لەگەرت. کاکە بەسەری کەوە برێ کاکە چت پێویستە ئەمن حازرم چت دەوێ هەتاکو بتدەمێ کورە دنیا شەو ڕۆژەکە سالح دەڕوە دوای پەژیمان دەبیەوە خوا نەکا شتەکی لێبێ دەبتە کەسەر هەتا هەتایە لەبیر ناکەی. ساڵح یەتیمی بەخێو دەکا لۆ پیاو نیە ئەو لۆ وەکی منی پێ نەکرا. ئاخر ئەو حەرامی ناخواتن ئەو پیاوی مزگەفتێیە. ئەو نوێژکەرە لە خوای دەترسێتن ساڵح. دەبا هەر گرتەوەمانەوە. ئەمن دەڕۆم لەگەر تو بێ فایدەیە. بڕۆ مام بڕۆ. جارێکی دی خۆت ماندی مەکە ما کاک حەمە. ساڵح ئەگەر پەژیمان نەبیەوە. یا اللە. هەستمەوە لەبەرت. نا خواحافیز. خوا لەگەر. کورە تو بڕۆ نێ. بوویتە حەکایەتی مێشی. ئاوەدان بی ئاوەدان بی مەولود گەلە گەلەک مەمنون کاکە خوا لە خزمەتی کەم نەکە یا خوا بەخێر بێ سەر سەر چاو ئاوەدان علاجی شەو دەرکەس بکە مەولود چ بکەم یا ربی مەولود بەرێ ئەوە پێک دێ وەچ پێم گوتی بەرێ در لە درمەدا خودا هیدایەتی دات ئینشاءاللە ئەوڕۆ نەهاتە ڕای سبەی دێتە ڕایە خۆ هەروەها ناوی برایە کاکە دەبی هەرزیش پێ بستێ ئەوەی پێشم گۆتی ئەمە ئەوەی لەسەر شانمانە لە بۆ جێبەجێ دەکەن ان شاء اللە. وەڵای کاکە ئەمە پێنج فەرزە دوعای خێری لۆ دەکەم بڕواشم وایە خوا هەر دەیگۆڕی ان شاء اللە ان شاء اللە. بەس ئەحمەد چین گۆشی دەوێتن هیچ غەمت نەبی وەڵا. هەرچەنداکو هەرچەنداکو دنیامە بە خودای هەندی من خەفەتبارە هەندی من خەفەت پێ ئاخر چم لۆ گێڕا لە ژێر خۆ جێ لێ بوو. بەرێ بەرێ ئەرێ وەڵا. دەمێدی لە کنی بووم چم پێ کرد و چم پێ گوت بەس کاکە کەللەی ئەوەندە ڕەقە ئەوەندە ڕەقە جارێ نازم پێ لە کەری شەیتانی نایتە خوارەوە حاسر. ئەتوو پێم برێ خوا کەریمە و ئیشاڵا خوا هیدایەتی دا دە ئەڕۆ نیوڕای لە کنمان بە. نا وەڵا مەولود زای کەنج لە دەم ئیشاڵا کفتەی قادری پێکەوە دەخۆین ئیشاڵا بە حەول خۆت. خوا بەزار دا بنۆڕی ئیشاڵا ئیشاڵا خوا حافیز بەخێر بی سەر سەر چاوم خوا حافیزت بی یاخوا خوا لەگەر خێر بی یاخوا. باشە لۆ چ لەبەر چ؟ کاکە لەبەر چ چییە کاکی خۆم؟ یعنی ئەتوو دەتەوێ مارەکەی بکەمە دوو بەش؟ کاکە ئەو زەلامە چ بوو لۆ منت نارد؟ بە من نارێی؟ یعنی لەو ئاواییەی بەس ئەمن هەیتم، بەس ئەمن هەبوونم؟ هەبوونیش بم، ئارەقی نووچەوانی خۆمە، بە دەست و بازووی خۆم کردیتم. مشکی بابی بە شان و بازووی خۆی کردی ئەوەم کردیە جێبەجێم کردیە. ماری خۆم تەخشان و پەخشان ناکەم کاکە. ئەمن خێری ناکەم کاکە. ناکەم ئەم خێری. باشە ساڵح ئەتوو بەس پێمە تو عەسەبی مەبە توڕە مەبە توڕە ئەمن وا بە هێواش قسە لەگەر دەکەم. ئێ. خۆ تو لەسەر کوڕی خۆت هاوار ناکەی. دیارە. باشە بەس پێمە ئەتوو لەوە دەکەی ئەکوا. کو دێوە سەر ڕێ بەس شتەکم پێ برێ هەتا چت لۆ بکەینەوە من شتە لۆ بکەم چەکی شێخی. وەڵڵاهی حەمەد بەخۆشم سەرم لێ شێوایە کورە نەخۆم کا نە ئەو نەبوونیم کا هەکۆ ئەمن نازانم. نەبوونی؟ ئەوە تخوا نەبوونی ئەتوو یا. کورە کاک خۆم ئەتوو لێ تێبگە لێ ئەمنە خۆ نازانم چەند سەر دەگەم هەیە چەند سەر بزنم هەیە چەند سەر مەڕم هەیە چەندی حیساب و کتاب دەکەم سەرم لێ شێوایە کاکە نەشەوێ خەوم هەیە کورە خواردنیشم نەمایە خواردن ئاخ ئەمن دەمەوێ یەکەک بێ دەست یارمەتیم لۆ درێژ کا کاکە ئەو حیسابەم لۆ جێبەجێ کا ئەم دەستی ماچ دەکەم یەکەش وام لۆ ببینەوە هەی چاوەکەم حەمەد ئەو حیسابەم لۆ بکە کاکە. یەعنی سالح ئەگەر یەکێک حەق و حیسابت هەموو لۆ بکا بەرێ. حیسابی خۆت بداتە دەستی واز دەینی دەچێ کن مەولودی برات. ئەمن. بارو بۆی دەکەی. بە سەری تو وەها بارو بۆی دەکەم یەعنی هەر لە خۆی هەر بدا لە خۆی. سالح نەک هەر خزم کورە ئاوایش لێت بێزار بووینە ئەخەر زەکاتی ماری خوای نادەی کورە سەر بە هیچ شتێکی داناگری سەرێک لە مزگەفت نادەی مزگەفت عالەم پارەی لۆ خڕ دەکاتەوە ئەتوو هەر خۆت لە گورە نابەی ئاخر هەکۆ سالح ئەتوو با بێنە سەر مەوزوعی خۆمان قەی ناکە بابە ئەوە بەینی تو خوای خۆتە ئەگەر یەکێ حەق و حیساب لۆ تەواو بکات و تۆبەی دەکەی وەنیە؟ ئەمن تۆبەی دەکەم و دەکەم کاکە دەکەم. دەوجا ئەوە گەیشتە برات سالح ئەمن بابە وە دەکەم پیازەکی سپی کرا دەدەمە دەستی بەس بەڕەک سەبرم لێ بگرە باشە. یەعنی حیسابەکەم لۆ دەکەی. هیچ غەمت نەبی دەبی حیسابەکت لۆ بکەم شەرت بی لە شەرتی خوای یەعنی قەناعەتی بنی درت پێ بینم. ئەها ئەوجا ئەتوو کەینێ بەخێر. ئەمن سبەینێ ان شاء اللە ئەو وەختانە ئەو وەختانە پێکەوە دەچین حیسابەکت لۆ دەکەم. دە باشە ئەوجا ئەتوو کە دە ئەمما حیساب. حیساب ئەهۆم دێ وا دەزانم نانا غەمت نەبی. ئەوجا ئەتوو دەڕۆی. ئێ دەتەوێ بزانی چت هەیە و چت نیە لە دنیا لێ بکە لەسەر. ئەتوو هەکە دەتەوێ بڕۆی لۆ خۆت وەنیە؟ ئەدی دەڕۆم ئەرێ وەڵا. ئەتوو بڕۆ خوا لەگەر دەستیشت ماچ دەکەم بەس ئەو حیسابەم لۆ بکەی. نا نا غەمت نەبی ساڵح بە حەول و قوەتی خوا حیسابەکت لۆ دەکەم حیسابی قەت نەکرابی. ئەتوو بڕۆ. دەڕۆم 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 قەیدی ناکەم ئەم نیشان دەک لێکدانەوەم هەیە. دە لێکدەوە ئینشاڵڵا هەر لێک دەدەیەوە خوا حافیز. ئەتوو بڕۆ کاکی دە باشە باش. ئەتوو بڕۆ. فەرموو کاکە لەولای ڕاهاتیە بۆ خودای برام حەمەد با جێ خۆت بگرە حەق و حیسابم لۆ بکەی لۆ نەکەی ئەمن هەر ئەو ساڵحەم. کورە مەولود کێیە کورە فەقیر کێیە کورە ئەمن بەس لۆ خۆم بەس لۆ خۆم ئەمن هەم بی سندان لە مەولودیدا سندان لە خدریدا سندان لە ڕەسولیدا. ساڵح. ئەوە هاتی وا دێم. زەندەقت بردم هەی خودا بتگرێ ئەرێ وەڵا ئەوە لە چێ قیت بەوە لێم ئەوە دیار چاوەڕێ دەکردم. خێراتی خێراندار بی. سەر سەر سەرت خۆش بی چاویشت خۆش بی ساڵح. چ نییە نا تو تەماشای چ دەکەی؟ دەرێ سەر و پێچی تێدایە. سەر و پێچک نییە سەر و پێچک نییە ئەوە حەق و حیسابت لۆ دەکەم ئینشاڵڵا. کورە کاک خۆم ئەدی ئەمە ئەوڕۆ مەوعیدمان لەگەر یەک نییە دەچێ شاری چۆ دەچێ؟ کورە ناچمە شاری ئەوە هاتیمە حەق و حیسابەکە لۆ بکەم دە وەرە با بڕۆین. چۆ بڕۆین؟ ئەتوو هەکۆ ئەمن لۆ چ هاتیمە؟ حەق و حیساب. ئێ دە وەرە. ئێ دە با لێرە بکەین. لێرە ناکرێ. دە بڕۆ کاک. لێرە ناکرێ وەرە وەرە بە گەرم کەوە دەی وەرە. کورە غەمت نەبی نا ئەوە ئەتوو وەرە هەوکە پێ دەگەین وەرە ئێرە. ئێ ئەرێ ڕاستە ساڵح. ئێرە ئێ کورە خۆم بە حەیاتم نەهاتیمە قەبران نەهاتیمە لەگەڵ مەیتەکی نەهاتیمە. دەزانم دەزانم نایە لۆ هەندێ خوا ئەمن هەر زەندەقم لە قەبران دەچی کاک خۆم. ئەتوو لۆ حەق و عیسابەکەت لە مارێمە نەدەکرد کورە چایەکمان لۆ لێ دەنای کورە ماستاوەکی ساردم دەرخوارد دەدای ئاخە ئەتوو بەس بە من برێ ئەتوو لۆ ئەمن چووی هینا ئێرە. ئاخە بەس بە من برێ ئەو کیسەیەتیە. ئەتو حەقت لەو کیسەیە نەبی دەزای لۆ لە مارێ حەق حساب نەکرد؟ لۆ؟ کاکە دیوار بەجێ لێرە ئێرە ماشەڵا هەمووی کڕ بزانە هەموو ڕۆیشتینە و دنیایان بەجێ هێشتی هەموو وا نووستینە و پاریان دایتەوە لە بەرزەخن جێیان لە من و تو نییە جارێ ئەمە لۆ ئەتو مینە لێرە حەق حسابەکە لۆ بکەم؟ ئەرێرە ئەدی. کێرک چیانی چم لۆ دەکەی حەق حساب؟ ئەدو بەس لە جێ خۆت نەبزوە تەمەشای برات کە تەمەشا کە بسم الله الرحمن الرحیم. لاخر لابە پێ لابە پێ لابە پێ ئاها وەرەو لایە وەرەو لایە وەرە لە کاک وەرە لە بادم وەرە لە ها ئەوەش بێتە ئێرە تەمەشاکە ساڵە باش تەمەشاکە ئەوەش ئەلێرە ئەه سالە ئەوە جێ دوو شەقاو زیاترە و دوو شەقاو نیوەکی بەرین دەبی سێ شەقاو دەبی وەڵڵا دەوەرە ئێر کوانە ڕاوەستە ئاها ئەوە ئەمن لە دەرێ ڕادۆستمە تو علاقەی بە منەوە نییە. ئەوە دەزانی چییە؟ چییە؟ ئەوە 20 قان شەعادەی ئەوی ئەوەل بابە یابانی. ئی چ؟ شەعادە ئی کفنی. ئەوەش ئەو پارچە عەردەیە کە ان شاء اللە بە حەول و قوەتی خوای کە مردی هەر ئەوەندەت بە بەر دەکەوی لەگەر ئەو 20 قان شەعادەیە. ملک و سەروەت و حیساباتی ساڵح بە خودای هەموو ئەوەندەیە. ئەگەر دنیا هەموو هی تو بی. ئەوجا گەر پارەی بدەیە مەولودی خزم بەسەر کەیەوە سەری خۆت لە دیواری دای خۆت بە ئاوێ دادە خۆت لە چیای هەردێری هەموو حەق و حیسابت ئەو سێ چار شەقاو عەردێ و لەگەر ئەو 20 قان شعادەیە چت گۆت؟ یەعنی ئەمن حەمد ئەو هەموو سەرۆت و مالی دنیایم هەیە لەگە خۆم نابەم. کورە ناوەڵە بەس ئەوەندەی دەبەی ئەوە و ئەوە. ئەوەندە. ئەرێ وەڵا ئەوە ئاخ ئەوە. کورە حەمەد دەستم نابێنێ. استغفر الله استغفر ساڵح کورە. کورە قوربانت دەبم حەمەد کورە بەس بمگەینە مەولودی برام چی دەوێ ئەمن لۆی دەکەم کورە خێری خێراتی دەکەم کورە ئەوەی ئەتوو دەرێ ئەوەی خوای پێ خۆشە خوایە بە قوربانت بم خوایە بە قوربانت بم خوایە تۆ بە خوایە. خوایە تۆبە خوایە تۆبە خوایە تۆبە أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. دە بگرە ها خۆ پێم هەر ناگری و هەتا دەچینەوە مارێ یاڵا وەرە بە دووم کەوە دەما چەشم بدێ الحمدلله خدای هەزار شکر بڕۆ با بڕۆم بڕۆ دەی وەرە. بزانە لە ژێر پاری دایتەوە لەنا ئەو دڕکە زەردەی هەرمار خراپ ئەتۆ کو خەولێکە سالح سالح. دە لێم گەڕێ خەجیج لێم گەڕێ. کورە خەجیج ئەستە بەرنامە خلاص ئەستە. چیە دیسان وازم لێ نانی ئەدی مەتەڵم نەگۆت. کورە مەتەڵ بەرنامە نما نا خلاص دەچینەوە. ها. خوا حافیز لە بینەران بکەوتە ئەیوە چاوەڕێنە. تخوا. ئەرێ ئۆڵ. ئێ. یاڵە بزان چ دەکەی. لۆ تۆ نارێ. ساڵح تخوا ئەگۆ. جەماعەت وەڵاهی بە خواتان دەسپێرین ئەمە خودا حافیز.